بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان خۆشەویستان، ئێمە بڵێن لەو گومانەی کە لەسەر خەبەری متواتر یان نەفی وجود المتواتر في السنة النبوية الشريفة، کە لەسەر ئەو بابەتەی کە تەواتر لە سنە نییە یان ئەگەر هەشبی زۆر کەمە، ئێمە بڵێن لە دەرسی یەک دوو دەرسی ڕابردوو بە شێوازێکی گشتی باسی ئەم بابەتەمان کرد و ڕەدی چەند بەڵگەیەکمان داوە، وەکو باسیشمان کرد کە بەڵگەکانی ئەوان زیاتر بەڵگەی عەقلین، بۆیە ئێمەش هەر بە نەفسی پێوەر بڵێن بە عەقلی وەڵام دەدەینەوە. طبعا یەک لەو بەڵگانە کە گەیشتبووینە ئەو خاڵە، خاڵی سێیەم، کە ئەوان بڵێن وەکو بڵێن دوو شت تێکەڵەکەن بەڕاستی، کە باسی ئەوە دەکەن دەڵێن باشە ئێوە دەڵێن تەواتر یەک لە مەرجەکانی ئەوەیە کە خەڵکێکی زۆر ڕیوایەتی کردبی، ئێ باشە ئەدی بەوە چ دەڵێن ئەگە بێت و خەڵکێکی زۆر حەدیسەک ڕیوایەت بکەن، بەڵام لە بەرامبەر ئەوە خەلکێکی تر ئەوانیش زۆر بن حەدیسەکی تر بە پێچەوانەی حەدیسە یەکەم ڕیوایەت بکەن، ئەوان دەڵێن ئایا ممکنە ئەوە تحقیق ببی یان نا؟ دەڵێن بەڵێ ممکنە ئەوە ڕووی بدا. کەواتە ئەو کاتە ئەمە چۆن دەبی یعنی پشت ببەستین بەو حەدیسە کە دوو حەدیسی دژ بەیەک بن و هەردووشی متەواتر بن، هەردووشی متواتر بن؟ کەواتە چۆن دەکرێ ئێمە بڵێن بە حتا ئەگەر متواتریش بی؟ یعنی لێرە مەقصدیان ئەوەیە کە حەدیسەکە حتا ئەگەر متواتریش بی هەر نابی ئێمە قبولی بکەین لە سنە وەکو حەدیث نابیت قبولی بکەین، لەبەرەوە چونکە ممکنە حەدیثێکی متواترمان هەبی معارض بی لەگەڵ حەدیثێکی تر ئەویش متواتر بی. ئەمە بەڕێزان وەڵامی ئەم قسەیە ئەوەیە کە ئێمە باسی ثبوتەکەین، ئێمە باسی دەلالە و فەهم و مەعنا و فقهی حەدیسەکە ناکەین. بەڵێ ممکنە لە ڕووی فەهمەوە ئێمە کۆمەڵە زانایەکی زۆر فەهمەکی دیاریکراویان هەبی بۆ تەنانەت بۆ قورئانیش، ناڵێن بۆ حەدیس، حتا بۆ قورئانی پیرۆزیش ئاەتێکی قورئان کۆمەڵە زانایەک فەهمەکی دیاریکراویان هەبی بۆ ئاەتێکی دیاریکراو، کۆمەڵە زانایانی تر فەهمەکی دژ بە فەهمی یەکەم هەبی بۆ هەمان ئاەت. لەوانەیە ئەمە یعنی ڕووی بدە، ئەمە ممکن بی لە ڕووی تێگەشتنی دەقە شەرعیەکە یان ئاەتەکە یان حەدیسەکە. بەڵام ئێمە باسی ثبوتەکەین. بابەتی ثبوت مستحیلە، مەحالە هەر لە ڕووی عەقلیەوە کە کۆمەڵە کەسێکی زۆر بگەتە ئاستێ تەواتر قسەیەک نەقل بکەن، خەبەرەک نەقل بکەن و لە هەمان کاتدا کۆمەڵە کەسێکی تری زۆر بە هەمان ڕێژە یان زیاتر عەکسی قسەی یەکەم نەقل کەن. ئەمە مستحیلە. یعنی مەسەلەن بۆ نمونە دەڵێ ئەگەر خەڵکانێکی زۆر 15 کەس، 20 کەس، یعنی ژمارەی تەواتریشی تێپەڕاندووە، با بڵێن فلانی کوڕی فلان وەفاتی کرد، کاکە ئاگاتان لێیە بەری پێش چەند سەعاتێک یان دوونێ فلان کەس کۆچی دوایی کرد، و ئەم 20 کەسە کەسی متمانە پێکراون، کەسی نەک کەسانی ئاسایین. وەکو گوتمە زۆر جار دروی نیسان مەسەلەن دەبینی قسەیەک بەڵاو دەکرێتەوە، ئەو شتانە زۆر ڕووی داوە، فلان ئەکتەر مرد، فلان یاریزان سیارە لێیدا کۆچی دوایی کرد، فلان، دوایش دەبینی درو دەرچوو. ئەمە باسی ئێستا ناکەین و باسی ئەو شتانە، باسی ئێمە ئەو عهدی ڕیوایە و باسی ڕاویەکانەکەین و باسی ئەوانە دەکەین کە کەسی لە ڕووی عەدالەت و دین و لە ڕووی زەبت و بڵێن ئیشکالاتی لەسەر نییە. و ئەو جا ڕێژەیەکی زۆر لە ڕاوی کاتی کە قسەیەک نەقل دەکەن بڵێن فلانی کوڕی فلان مرد، دەکرێ مەسەلەن عەقلەن دەکرێ هەمان ڕێژە یان زیاتر لە خەلک بێن بڵێن وڵا ئەو کەسە نەمردووە؟ مستحیلە. ئێمە باسی ثبوت دەکەین، وەکو وتمان باسی فقه و فەهم و مەعنا و تێگەشتنی نەسەکە ناکەین، باسی ثبوتی خەبەرەکەین. مستحیلە ئەگەر خەبەرێک بەڵاو بووە لەلایەن کەسانی متمانە پێکراو و ئەو کەسانش نەک یەک، نەک دوو، نەک سێ، خۆ ئەگەر یەک بی، دوو بی، سێ بی کە ئەمە ئاحادە، ئەو جاش ئەگە متمانە پێکراویش بن، هەر زانایان دەڵێن احتیمالی ئەوەی هەیە کە با بڵێن شوبهەیەک هەبی لەولا، هەڵە تێگەشتنەک هەبی. لەولا مەسەلەن یعنی وەلحاسڵ دەکرێ مەسەلەن حەدیسەکی ترمان هەبی بەس ئاحاد بی نەک متەواتر بی پێچەوانەی حەدیسە یەکەم کلەن ها یعنی وەکو دەڵێن پێچەوانەیەکی حەقیقی ئەمە ممکنە بەڵام حەدیسەک بگەتە ئاستی تەواتر وەکو گوتمان 10 و 15 و 20 و برو سەرەوە لە کەسانێک نەک هەر کەسێک هەر یعنی بەس مجرد عدد نەنە 20 کەسی کەسانی بڵێن مستەقیم سەوی دیندار لێهاتوو باشە عاقل زەبت و حفظ و تەثەبوتیان تەواوە ئێ بڵێن وەڵا حەدیسەک نەقلەکەن مستحیلە یعنی لە ڕووی فعلیەوە لە ڕووی واقعیەوە مستحیلە حەدیسەکی ترمان هەبی دیسان متواتر بی عەینەن 15 20 کەس 30 کەس لەو ئاستەدا بن بێن حەدیسەک ڕیوایەت بکەن بە 100% پێچەوانەی حەدیسە یەکەم مستحیلە شتێ وا ڕووی نادا چکە وەکو گوتمان ئەگە تو باسی فەهم بکەی ئەمە جیایە دەکرێ ممکنە بەس ئێمە باسی فەهم نییە ئێمە باسی معنای حەدیث نییە ئێمە باسی ثبوتی حەدیسەکەین جێگیر بوونی حەدیسەکە ئایا صحیحە ثابتە یان نە کەواتە ئەم ئەم بەڵگەش هەر لە ڕووی عقلیەوە بەڕاستی بڵێن ئێمە وەکو گوتمان بەو شێوازە ڕەدی دەکەینەوە حتا بۆیە لێرە دوایە باسی دەرێ کاکە خۆ ئەمە ناڵێن یعنی مجرد ڕێژە ئەمە زۆر جا پێشتریش باسمان کرد کەس نەیگوتووە دائیمەن ڕێژە عدد اعتباری بۆی دادەندرێ یعنی ڕێژە و عدد ئەگەر بەبێ بەبێ کەسایەتی بەبێ وەکو گوتمان با بڵێن عدالە و ضبط هیچ قیمەتی نییە هیچ قیمەتی نییە مەرجی تەواتر بەس ئەوەندە نییە کە ژمارەیەکی زۆر بی ژمارەیەکی زۆر بی ئیتر ئەم زۆر زۆر کەسە هەر هەر چ بنیش نانە مەرجەکە ئەوە نییە مەرجەکە ئەوەیە دەبی هەر یەک لەوانەش بڵێن لە ڕووی عەدالەت و زەبتەوە لە ڕووی کەسانی متمانە پێکراو بن بەڵگەمان چیە لەسەرەوە ئەو قەیدەیە کە زانایان لە پێناسەی تەواتر دانەوە کە دەفەرموون چی دەفەرموون ما رواه عدد كثير یان جمع غفير بحيث يحيل على العقل یان تحيل العادة تواطؤ واتفاق هؤلاء على الكذب ها ئەم قەیدە کە داناوە کە ئەم ڕێژەیە ڕێژەکە زۆر بی کە قەناعەت بۆ زانایان دروست ببی کە موستەحیلە ئەم کۆمەڵە کەسە ڕێک کەوتبن لەسەر درو ئاخر ئەگەر مەسەلە ڕێژەکە 100 کەسیش بی بەڵام ئەو قەناعەتە دروست نەکە ئێستا ئێمە خۆمان وەکو گوتمان زۆر جار کە مامەڵە لەگەل ئەخبارەکەین ئەمە خەبەرێک دەبیستین لە 100 لە 200 سەرچاوەی خەبەری بەڵام مسقالە زەڕەیەک ئێمە قەناعەتمان بەو خەبەرە نییە بڕوای بڕوا بەو خەبەرە ناکەین مالعلم ڕێژەکە زۆریشە بوو لەبەرەوە میزداقیەتی ئەم سەرچاوە خەبەریانە چییە لەدەست داوە یعنی ئەو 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 مەسادری ئەخبارە مزداقیەتی خۆیان لەدەست داوە کەواتە ڕێژەکە چەند زۆربی قەناعەتم هەر وەکو خۆی دەمینی و کاریگەری لەسەر ناکە بۆی وەکو گوتمان گوتمان كثرة الطرق كثرة الروايات كثرة الأسانيد هەموو جار سوودی نییە بەڵێ زۆر جار سوودی هەیە لە بۆ حەدیسەکە حەدیسەکە پێ بەقوەتە بەڵام وەکو گوتمان جاریش وە هەیە وەکو زانایان دەفەرموون كثرة الطرق لا, تف... لا تفيد الحديث إلا ضعفا فوق ضعف ووهنا فوق وهن. زۆر جار كثرة الطرق بالعكس خراپترە. چەند خەبەرەکە بڵێن سەرچاوی خەبەر زیاتر بی ئەتۆ ئەوندی تر دڵنیا دەبی کە ئەوە دروە بۆ لەبەرەوە ئەوانە هەمویان لە یەکتریان وەرگرتووە هەمووان چاو لە یەکترەکەن و هیچیان معلوماتی حەقیقیان پێ نییە لەسەر ئەو خەبەرە هەر و خۆیان حەزیان لێ با بڵێن لایکیان زۆر بێ و کۆمێنتیان زۆر بێ و مشاهدەیان زۆر بێ و مەبەستیان پێ ئەوەیە کەواتە یعنی ئێمە خۆمان کە مامەڵە لەگەل ئەخبارەکەین ئایا دائیمەن ڕێژە تەسیری دەکە ناوەڵا زۆر جار ڕێژەکە چەند زیاد بی ئەتوو هیچ کاریگەری لەسەر قەناعەتی خۆت ناکە کە ئەم خەبەرە صحیحە بەڵکو بالعکس هەر بە درو لە لای تو دەمیتەوە و فعلەنیش تو ڕاست دەکەی و قسەکەی تو تەواو و قەناعەتی تو تەواوە. بۆ لەبەرئەوە ئەم ڕێژەیە هەموویان وەکو گوتمان مزداقیەتی خۆیان لە دەست داوە. بۆیە ئێمە لێرە باسی شروطی ڕاویمان کردووە لێرە کە ئەوەنە خۆ زانایان نەیان گوتو هەر کەسێک هەر کەسێک مهم کەسێک بی ناوی هەبی لە ڕاویەکان حەدیث بگێرتەوە ئێمە. ئەمە بە ئەگەر ڕێژەکە زۆر بوو ئەمە قبولمانە ئەوە دەڵێ متەواترە نا والله. بۆیە دەڵێ چی؟ دەڵێ لە شروطی ڕاوی مثلا عدلا في دينه لە ڕووی عدالەتەوە طبعا صفاتی عدالەش وەکو یعنی بڵێن لە علمی مصطلحیش ئێوە خوێندوتانە کە دەبی مسلمان بی، دەبی بالغ بی، دەبی عاقل بی، دەبی فاسق نەبی، غير مرتكب للكبائر ولا مصر على الصغائر، غير مخروم بالمروءة، ضابطا لما يرويه لە ڕووی ضبطەوە لە ڕووی حفظەوە. یعنی تصور کە لە صفاتی عدالە تەنانەت نەک ئەوەندە کیفایەت نییە کە کەسێک کەسێکی دیندار بی. خۆ ئەگەر بێت و بەڕێزان ئەگە بێت و کەسێک مەشهور بی کە کەسێکی مستەقیمە، کەسێکی خواترسە، خواناسە، متەقیە لە ڕووی دینداریەوە، خۆ خودی ئەمە خودی ئەمە ئەگە بێ حەقەت خودی ئەمە ئەدی کیفایەت نییە بۆ ئەوەی کە ئێمە قسەی لێ وەرگرین، خودی ئەمە کیفایەتە. بۆ کیفایەتە؟ چونکە یعنی دوو سیفەت هەیە لە بۆ خەبەر زۆر گرنگە. ئەم دوو سیفەتە ئەگەر دڵنیا بین لەوەی کە ئەم دوو سیفەتەی تێدایە لە لای مخبر، ئێمە خلاص هیچ قسەمان نامینی. سیفەتی صدق ڕاستگویی و سیفەتی ئەمانەت، ئەم دوو سیفەتی بۆچی زۆر تەسیر دەکە یان زۆر پەیوەندی بە خەبەرەوە هەیە؟ لەبەرچی؟ لەبەرەوەی باسی خەبەرەکەین، نەقلی خەبەرەکەین، کەواتە ئێمە گرنگە بزانین ئەم کەسە کە ئەم خەبەرە بۆ ئێمە نەقلەکە ڕاستگووە یان ڕاستگۆ نییە. یعنی ئێستا ئەمە لە هەر کەسێکتان بپرسم، ئەتوو کاتی کە کەسە قسەیەکت بۆ دەگێرتەوە، ئەتوو ئەگەر دڵنیا بووی لەوەی کە ئەو کەسە ڕاستگووە لەو قسەیە، وەکو گوتمان چونکە قسەکە با بڵێن ڕاستەکە، یعنی قسەکە بڵێن لە ڕووی ڕاستگۆییەوە خۆی درو ناکە، قسەیەک نەقلەکە، بەڵام چ دەکە؟ وەکو گوتمان گەورەی دەکە یان گچکەی دەکەواتە ئەمین نییە لە نەقلکردنی قسەکە. ئەم دوو شتە زۆر گرنگە. یعنی ئێستا بۆ نمونە یەکێکتان ئێستا لە ڕێی کە هات، بۆ نمونە لە ڕێ ڕووداوەکی هاتوچوو ڕووی داوە لە پێش چاوی ئەو، دوو سیارە خۆیان لە یەکتر داوە. ئەو کەسە کە دێتە ئێرە کە بوومان نەقلەکە ڕاستگووە لە نەقلکردنی قسەکە، دەڵێ لە فلان با بڵێن جادە لە فلان شوێن دوو سیارە خۆیان لە یەکتردا، حتا جووری سیارەکان بۆمان باسەکە، سیارە یەکەم ئەو بوو، سیارە دووەم ئەو، بۆ نمونە سەعات ئەوەندە ڕووداوەکە ڕوویداوە، هەمووی ڕاستگووە. بەڵام مەسەلەن دێت چ دەکە؟ بۆ نمونە ڕووداوەکی بڵێن ئاسایی بووە، ئەو دێ مەسەلەن گەورەی دەکە، بۆ نمونە دەڵێ دووسێ نەفەر هەرد بینیم بە مردووی لە سیارەکانیان دەرخستووە، زوو گەیاندیانە خەستەخانە، ئەوانە هیچ هەر ئەوە ڕوحیان تێدا نەمابوو، سێ چارێکی تریشی زۆر خەتەر بوون. مەسەلەن بۆ نمونە دوای من دەبیستمەوە کە حادیسەیەکی زۆر ئاسایی بووە و چەند کەسێک برینێکی سووکیان هەبووە، هەر کەس نەچووتە خەستەخانەش. باشە یعنی بزانە کەواتە کابرا هەیە ڕاستگویی تێدا هەبووە، بڵێن ڕووداوەکە ڕووی داوە وەکو ئەو گوتیتی، وەکو خۆی لە فلان شوێن لە فلان کات دوو سیارە بوو، جووری سیارەکان، یعنی کۆمەڵە ڕاستگویی تێدا هەیە لە چی؟ لە خەبەرەکە. بەڵام ئایا ئەمین بوو ئەو کەسە؟ ئەمین بۆ لە نەقلکردنی خەبەر؟ ناوەڵا ڕووداوەکی ئاسایی بووە و خەفیف بووە، ئەگەر چەند کەسێک برینداریش بن برینەکی زۆر سووک بووینە، هەر کەس نەچوویتە خەستەخانە، ئەو لەو گۆڕێ دووسێ نەفەری بردە قەبر و دووسەیەکی تر کە لە ئینعاشدا، ئەوانیش هەر تا سبەین و دووس بە لەوانەیە لە ژیان نەمینن. کەواتە ئەوە سدقی هەبوو بەڵام ئەمانەتی نەبووە، ئەمانەتی نەبووە. بەڵام ئێمە لە حەدیث ئەم دوو سیفەتە زۆر گرنگە، هەر کاتێک زانیمان، طبعا نەک لە حەدیث ها، وەکو گوتم ئێستا ئێمە خۆمان لە ژیانی ڕۆژانەی خۆماندا چۆن مامەڵە لەگەل ئەخبارەکەین، هەر کاتێک کە تو خەبەرەکت بیست لە کەسێک لە بەرامبەرت، ئەتوو ئەگەر دڵنیا بووی لەوەی کە ئەمە ئەم دوو سیفەتەی تێدا، ئەم کەسە ڕاستگووە و ئەمینە، تەواو تەواو کۆتایی پێ دێ، ڕاستەنە تو چ دەکەی؟ بڕوا بە خەبەرەکە دەکەی. وەکو گوتمان بابەتی دینداری، خواترسی، خواناسی، تەقوا، ئەمە زەمانەتی ئەوەمان پێدەدا، زەمانەتی ئەومان پێدەدا کە ئەو کەسە کە خەبەرە نەقلەکە ئەگەر دڵنیا نەبی لە خەبەرەکە ئەو نەقل ناکە، ئەو ڕیوایەت ناکە، و کە ڕیوایەتیش دەکە وەکو خۆی ڕیوایەتەکە، چونکە ئەگەر کەم و کورتیەک تێدابی ئەو هەست بە مەسئولیەتەکە. باشە بەڵام ئەو جاش تەنانەت زانایان. زانایان نەیان گوتووە دینداری کیفایەتە، نەیان گوتووە تەقوا و خواترسی کیفایەتە، ئەدی چی؟ گوتیان غیر مقرون بالمروءە، تەنانەت دەبی لە ڕووی کەسایەتیشەوە. مروءەت چییە؟ مروءەت شەخسیەتە، شەهامەتە، کەسایەتیە. یەعنی ئەم کەسە حەتتا لە ڕووی کەسایەتی کۆمەڵایەتیشەوە دەبی کەسێکی سەنگین بی، کەسێک بی وەکو بڵێن کەسێک کەسایەتی خۆی لەکەدار نەببی، یەعنی خەلک ڕێزی تایبەتی بگری، یەعنی ئەم کەسە ڕێزی تایبەتی هەبی لە ناو خەلک، یەعنی هەیبەتی خۆی هەبی لە ناو خەلک. یەعنی بۆیە بەڕێزان بابەتی مڕوئە، بابەتی مڕوئە ئەسڵەن پەیوەندی بە چوە هەیە؟ پەیوەندی بە زۆر شتەوە هەیە کە عرفە، پەیوەندی بە عرفەوە هەیە، پەیوەندی ئەو شتانە هەمووی مباحاتە ها. یعنی بابەتی مڕوئە زۆر جار مڕوئەتی کەسێک لەکەدارە بی نەک لەبەر ئەوە خوانەخواستە گوناحێکی ئەنجام داوە، گوناحی گەورەی کردووە، تەنانەت گوناحی گچکەی کردووە، یان مەسەلەن مخالفەی کردووە، نا نا نا، تاوانی ئەنجام داوە، نا نا، کابرا هیچ تاوانی نییە، هیچ گوناحی نەکردووە، هەندێک شتی کردووە لە مباحاتە، یعنی کە دروستە، بەڵام لائق نییە، لائق لائق نییە بۆ کەسایەتی ئەو کەسە. تەسەورەکەن ڕیوایەتی ئەو کەسە ڕەت کرایتەوە، ها؟ یعنی مەسەلەن بۆ نمونە، بۆ نمونە پێکەنین، یعنی پێکەنین حرامە لە دین لە ئیسلام؟ ناوەڵا کاکە پێکەنین حرام نییە، وانە؟ بەڵام دەڵێ ئەدی ئەگەر زۆر بوو، ئەدی طبعا مەسەلەن کەسێک با بڵێن دائما لە مەجلسی مەجلسی دائما حەزی لە سوعبەت و پێکەنین و فشقیات و ئەوانەیە، بەڵام نەک بە دروها، یعنی بە واقع طبیعیە، ئاساییە. پێغەمبەر صلی الله علیه و سلم پێکەنیوە زۆر جار قسەی فەرمووە، ها فضحك النبي صلى الله عليه وسلم حتى بدت نواجذه. ئێمە پێغەمبەر صلی الله علیه و سلم پێکەنیوە، کەواتە بۆ پێکەنین حرامە؟ ناوەڵا حرام نییە. بەڵام ئایا ئەگە بێت و یەکێک مەجلسەکانی 80% سوعبەت و پێکەنین و فشقیات و ئەوانەیە، ئایا ئەم کەسە هەیبەتی خۆی وەکو کەسێکی ترە کە کەسێکی گرانە، گران سەنگینە، کەسەکە بەڵێ ئەو کەسەش پێی دەکەنی، بەڵێ ئەو کەسەش پێی دەکەنی، بەڵام لە کاتی خۆی پێی دەکەنی با بڵێن بە ئەندازە مەسەلەن سوعبەتەکە کاتەکانی زیاتر کاتی جدیاتە، کاتی هەزەلیات و کاتی پێکەنین و کاتی مزحە و فسحە و ئەوانە هەیە، بەس کەمە، کەمترە. بۆیە بزانە ئەمە پەیوەندی بە مباحاتەوە هەیە. یعنی دەڵێ ئەو کەسە نابیتن تەنانەت لە مباحاتیش نابیت زیادەڕەوی بکە. وازحە؟ یان دەڵێ مەسەلەن بۆ نمونە کابرا نان بخۆت و بەڕێ بچی، یعنی ئێستا تۆ بینە پێش چاوی خۆت، یان خۆت مەسەلەن لە فێک دەخۆی بەڵام لە ڕێ لە ڕێ دەچی، هەرێ کاکە تو کارەکەی تو گونەحە، تاوانە، حرامە، مەسەلەن تو خواردنێکی حەلال، بەڵام ئایا مەسەلەن لائقە لە بۆ مەسەلەن کەسایەتی تو لایقە؟ نە. طبعا ئەمەش دەگۆڕدرێ ها، دەگۆڕدرێ لە کەسێک بۆ کەسێک. یعنی مەسەلەن ئەگەر گەنجەکە مراهقەکە ئاساییە، وازحە؟ بۆ لەبەرەوە یعنی ئەوە نییە. بەس ئەدی ئەگەر مەلایەک بی، ئیمام و خەتیبێک بی، بە جوبە و عەمامەوە لە فەیەکی بەدەست گرتووە و لە ڕێ دەچی لە فەکەی دەخوت، ئەبینە پێش چاوی خۆت، یعنی هێلو خۆ نفسی کارە. هەرێ بۆچی بۆ گەنجێک دروستە، بۆچی بۆ مامۆستایەکی ئاینی دروست نییە؟ هەر دروستە، خۆ هەر حرام نییە، خۆ هەر گوناح نییە، خۆ هەر تاوان نییە، خۆش ئینسانە، ئەوش نانە خۆت، بەڵام جوان نییە، وانە جوان نییە، یعنی لایق نییە. مەفروزەوە ئەو مامۆستایە ئەو جل و بەرگەی لەبەرە تەمسیلی دینەکە، تەمسیلی چینێکی دیاریکراو لە پیاوی ئاینی دەکە، مەفروزەوە ئەو لە جێیەک دابنیشی نانی بخۆت. یان مەسەلەن پیاوەکی ماقول سەر و ڕیشەکی سپی هەیە، چەرەزە خۆ لە ڕێ. لە ڕێ چەرەس دەخوت و دەڕوات. ئێ خۆ گوناحێکی نەکردیە کاک، بەڵام ئایا هەر لە خۆتەوە لە پێش چاوت کەمە بیان نە؟ یعنی کەسایەتیەکەی دادەبەزی یان نە؟ یعنی بۆیە تو بکە بە قاعیدە هەر تەسەڕوفەک، هەر تەسەڕوفەک با حەلالیش بی، با حەلالیش بی، هەر تەسەڕوفەک ئەگە بێت و کەسەک ئەنجامی بدە چاو بچنە سەرێ، چاو بە عەڕەبی دەڵێن ملفت للانظار، ملفت للنظر، مجلب للنظر، ئەوە بزانە ئەوە ئەوە مەخروم بالمروءەیە، ئەوە مەخروم بالمروءەیە. بەڵام هەر تەسەڕوفەک ئەگەر چاو نەچنە سەرێ، ئیلفاتی نەزەر نەکە، ئەوە ئاساییە. ئەوە چییە؟ ئاساییە. یعنی سە مەسەلەن مناڵێک هەرزەکارێک لەسەر جادە قوتیەکی بیپسیە کردیتە توپ شاپی لێ دەدە لەو سەر بۆ ئەو سەر. زۆر ئاساییە، کەس هەر تەماشەش ناکە، هەر ئەوەی لێ دەوشێتەوە، یعنی تەمەنەکەی و ئەوەکەی هەر ئەوەیە، وانە؟ بەڵام ئەگەر ئەدی ئەگەر ئافرەتێکی منەقیبە بینە پێش چاوی خۆت، ئافرەتەکە منەقیبەیە، عین هەمان تەسەڕوفەکە، هەمان تەسەڕوف، قوتیەکی بیپسیە گرتیتە بەر لەو سەر بۆ ئەو سەر شابی تێرە. والله لەوانەیە دەیان موبایل دەرچن و ڕسم ها ڕسمەکە بگیرێ و دوایە ئەوجا خوا ڕەحمی پێ بکە لە سوسیال میدیا و لەوانە ئەوجا چ کۆمێنت و ئەوجا چ قسە و ئەوجا خۆچی گوناحەچێکیشی نەکرد یعنی چێ؟ بەڵام ئایا جوانە لە بۆ ئەو؟ نەخێر جوان نییە. بۆیە هەیە ئەوە دەگۆڕدرێ لە کات و لە شوێن. یعنی مەسەلەن سبحان الله با بڵێن لە هەندە کتوبی فقهی شافعی قدیم کاتی کە باسی شروطی شاهدیان کردووە، شاهد ها ئەوەی کە بە شاهدە چی یان بە شاهد ناچی، کورە والله هەندێک شروطیان داناوە ئەگەر ئێمە ئێستا تطبیق بکەین طبعا شاهدمان دەست ناکەوت. ئابەت ئەمە دەبی دابنیشین بە دەگمەن شاهد نییە نابێت لە بۆ هیچ قەزیەک ئەگەر بە شروطی ئەوان ها سەردەم، بەس ئەوە لە بۆ ئەو سەردەمە دانراوە لۆ ئێستا تطبیق نابێت. یعنی مەسەلەن بۆ نمونە دەڵێ شاهد نابی سەرکوت بی، یعنی طبعا پیاوان هانا ئەمە ئێستا ئافرەت فڕیدا چ جا لەوەی پیاو دەڵێ نابی مەسەلەن دەبی کلاوەک عەمامەیەک شتێکی لەسەری ئێوە کەس لەمە بە شاهدە چی؟ ها لە بۆ هەر قەزیەک دەوی بچی مەلایەک بدوزیەوە، ئێستا مەلاش بەس لە مزگەوت زۆریان ها لەسەر سەری دەکەن کەوات نەدەرێ فڕی دەدەن. ئەمە ئەمە ئەم مەرجە ئەمە لە بوو ئەو کاتە گونجاو بوو بوو، چونکە ئەوەی کە دەچوو دەرێ وەکو ئێمە ئەوها لەوانەیە کەسێ حاشا حاشای ئەو مەجلسە کەسی منحەط و ساقط و کەسێ خراپ و ئەوانە کەس جورئەتی بەخۆی نەدەدا. یعنی لە ناو کۆمەڵگای ئەو کاتە پیاو کە دەچوو دەرێ هەمویان دەبی کلاوەک عەمامەیەک شتێک لە غوترەیەک شتێک لەسە سەریان. کەسانی زۆر نزم لە ناو کۆمەڵگا ئەگەر جورئەتیان بە خۆیان بدابوو بچنە دەرێ ئەوها. کەواتە هەیە ئەمە پەیوەندی بە زەمەنەوە هەیە، بۆ ئێستا تطبیق نابی، ئێستا زەمانەکە گۆڕاوە. بەڵێ هەندێک شت هەیە بۆ ئێستاش دەبی، مەسەلەن دەڵێ کابرا ئەگەر لە مەجلس قاچی درێژ کرد، مەسەلەن ئێستاش طبعا هەموو مەجلسێک نه ها، مەسەلەن مەجلسی ئێستا تو بچیە مەجلسی کومەڵە مامۆستای ئاینی کومەڵە کەسانی شیوخی با بڵێن پیاو ماقول و ئەوانە لە مەجلسێک ها دابنیشی پێک لەسەر پێک دانیان قاچ درێژکەی هە لە ناو خەلک هەموو خەلک تەماشا دەکە دەڵێ ئەو گەنجە ئەدەبی نییە ئەوە چییە؟ کو دەبی دەبی ڕێز ڕێز بگری لە مەجلیسەکە. بەڵام نەفسی ئەو گەنجە لە ماڵی خۆی لە قسم داخلی طبیعیە ئەو وەختی حڕیەتی خۆی وەرەگری هەرچ بکە بە بەڵام لا لە پولەوە مەسەلەن بەرامبەر مامۆستا یعنی بەداخەوە لە ئێستا ئەوانە زۆر بووە یعنی لە ئەوەی دەرچووە لە مەخروم بالمروءە. مندا تەڵەبەیەکە مەسەلەن پێش چاوی مامۆستا قاچی لەسەر قاچی دانەوە پاڵی دایتەوە حەج یعنی وەلا کەئەنەه وەکو بڵێ لەگەڵ منداڵێک دانیشتوو. ئەمە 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 بەڕاستی لەکەدارەکە یعنی ئەمە کەسایەتی ئەو کەسە دادەبەزین. نفسی ئەو کەسە وەکو گوتم لە تەڵەبەی وەها بوو دەیگو وەڵا من لە قسم داخلی ئەسڵەن ئەمن خویندنم پێ ناخویندرێت ئللا دەبی قاچم بە دیوارەوە بی پشتم لە عەرزەوە. دەیگوت ئەو ها نەبی ناچتە مێشکم. دەمگوت سبحان الله دەلێی وەکو خوین وایە، خوین کە تو خوینی ئەوە دەبی قاچی بەرز بی دەبی خۆی نزم بی کە خوینی دەدە. دەیگو ئەو هەنەبی ناچتە مێشک. تەبیعیە قەیچیە کە لە غورفەی خۆیتی لە قسم داخلی ئەوانی تر تەڵەبەنە و برادەری خۆیتی ئاساییە، بەڵام دەکرێ بێتە شوعبە وا بکە لەناو پولەوە؟ ئێ نەخێر. کەواتە هەیە کۆمەڵە شروط هەیە. ئەمە بزانە ئەمە لە بوو شاهد داندراوە. شاهد ئێمە ئێستا شاهد ئەسڵەن دەچێت لە عەریزەنووس، هەر لە توش ناپرسی، هەر معاملەکت هەیە لە هەر دایرەیەک دوو ناو لە خۆی لە خۆیەوە لەبەری کردووە، دوو ناویش لە پاڵەوە لوت لوشی تەوقیعەکە لە جاتی ئەو دوو ناوەش، و هەموو خەلکیش دەزانی، حاکمیش دەزانی، هەموو خەلک دەزانی کە ئەو دوو ناوە لەوانەیە هەر نەبن، وجودیشیان نەبن. ئەو پەڕی ئەگەر هەش بن من صاحب قەزیەم نازانم ئەوانە چێن، على اساس هاتوو نەبوونە شاهد بوو قەزیەکەی من هەر لە عەریزە نووسەکە بەسەر. ئەوجا ئەو کەسە ئەگەر هەش بی ناویش هەبی ئایا بە شاهدە چی؟ بە شاهد لای مە هەمووی بە شاهدە چی؟ ئەوەی مهم ناوی هەیە ها هەمووی بە شاهدە چی؟ یخۆ لە ئیسلام وا نییە کاک. وأشهدوا ذوي عدل منكم، دەبێ لە ڕووی عەدالەتەوە هەیە شاهدی ساقتە بی. کەواتە هەیە پەیوەندی بە عورفەوە هەیە، پەیوەندی بە کاتەوە هەیە، پەیوەندی بە شوێنەوە هەیە، بە شوێنەوە هەیە. یعنی ئەمە بڵێن لۆ خۆشی ئەمەک بڵێن کە لە سوودان دەمان خوێند لۆ بڵێن دیراسات ماجستێر و دکتۆرا کە چوین، یعنی سەرەتا کە چوینە ئەوێ هەندێک شتی غەریبمان دەبینی لەلای مە عەیبە، یعنی بەڵام یعنی لەوێ عرفەکە و ئاساییە. یان طبعا ئەمە بدایەتی نەمان کرد، یعنی مەسەلەن بۆ نمونە چەقەنە لێدان، چەقەنە لێدان لەوێ شتێکی ئاساییە لە ڕئیس جمهوریەوە بگرە تا نزمترین کەس لە شیوخ و مامۆستا و ئەوە لە ڕئیس جامیعە و لە مامۆستایەکان و هەمووی، یعنی لەوێ ئەگەر چەقەنە نەزانی ئیشت بەڕێوە ناچی. ئەمە پێمان عیب بوو. طبعا لە هەموو جێش ها مەسەن دەچوونە ناو پاس، لە پاس بوو نمونە لە قطعی داهاتوو دابەزین هەیە، ئەمە دەمان گوت قطعی داهاتوو دابەزین هەیە، جەماعەت دابەزین هەیە. طبعا سایقەکە جێی لێیە، هیچ خۆی لە جێلی دەدا و ئەوەندە تر پێ لە پانزینە نێ. کورەکاکە دادەبەزم، هەی هاوار دادەبەزم. هیچ ئەو کەسەی کە پارە خەرەکەتەوە کە بینی ئەمە ئەجنەبینە و دەمانەوێت داوای ئەمە نازانین ئەوانە، ئەو یەکسەر یەک چەقەنەی لێدا لە بوو سایقەکە، سایقەکە ستۆپەکی گرت خشاندی. یعنی ئێ باشە کاکە جێت لێ نەبوو، گوتم دادەبەزم، یعنی نا ئەو بە قسەی من ناکە، بەس بە چەقەنە ئیشەکە. باشە مەسەل لە ناو پولەوە من دەمەوێت پرسیارێک لە مامۆستا بکەم، ئەوها چەقەنەی لێدەم مەسەلەن تا مامۆستا ئاگادار کەمەوە، یان مامۆستا دەڵێ فلان پرسیارێک دەکە، دەبوو بە یەک چەقەنە لێدام بۆ ئەوەی وەڵامەکە دەزانی. لەوێ ئەو هایە. طبعا ئەمە گوتمان ئەمە شتێ وا کورە حیامان دەچێت، چۆن شتێ وا دەکەین؟ ئێ بەڵام بەڕاستی ئیشەکە ناچتە سەر. ئەمە چەند مانگێک مقاومەمان کرد، بەس ئەخیری پێمان نەکرا. وتمان وەڵڵاهی ئەوهانە بی طبعا وەکو ئەوان ئەمەش فێر ببووین، وەڵڵاهی دەنگێ دەبانجەی لێدات کە چەمە لە بۆ هەموو شتێک. ئێ باشە ئەم صیفەتە لێرە مەخروم بالمروءەیە وانە؟ لێرە چێ وا دەکا؟ حاشا ئەوانەی کە لە دیسکوەکان و لەوانەیە ئەوانەی لە گۆرانی بێژەکان و لەو جیانە ئەو شتانە لەوانەیە ئاسایی بی وانە؟ بەڵام ئایا لە بۆ ئێمە و لە بۆ مەجالسی علم و لە بۆ خەلک، یعنی ئایا ئەم شتە ئاساییە؟ ئاسایی نییە وانە؟ بەڵام لەوێ ئاساییە. کەواتە ها ئەم صفەتە لەوێ لەکەدارەکە کەسایەتی، یعنی عفوا لێرە کەسایەتی ئینسان لەکەدارەکە مەخروم بالمروءەیە، بەڵام لەوێ مەخروم بالمروءە نییە. والله من جارە گەڕاومەوە لە 6 متری لە پاس سوار بووم، لە جێیەک ویستم دابەزم، فکرم ڕۆیشت بوو، ئەم زانی لە سوودانە خەریک بوو چەقەرەیەک لێ دەما، خوا ڕەحمی کرد زوو بە خەبەرات بوو، نەخۆ ئابڕووی هەموو ئەو هەموو ساڵە لەوێ فڕەم دەدا بوو، چونکە تو یعنی لە کۆمەڵگایەکی تری کەواتە هەیە نفسی صیفەتە و طبعا گوناحیش نییە ها، یعنی شتێکی ئاساییە، خۆ هیچ حەدیسمان نییە، هیچ ئاەتمان نییە کە حەرامی بکە مەسەل، بەڵام چونکە بوویتە صیفەتی کەسانی نزم، کەسانی خراپ لە کۆمەڵگای ئێمە، بۆیە چییە پێمان عیبە، شتێکی غەڵەتە. بەڵام لەوێ چونکە ئاسایی بووە هەموو خەڵک. ئەنجامە ئەدەی کە ئاساییە. کەواتە تەسەورەکەی لێرە زانایان حسابی ئەوەشیان کردووە، حسابی ئەوەشیان کردووە، گوتیان نابی ئێمە بین چ بکەین؟ نابی ئەمە بین بڵێن تەنیا بڵێن وڵاوە مۆی ملتەزم بی بە دین، ئەدی ئەو شتانە تەسیری لە دینی دەکە یان نە؟ تەسیری لە دینی دەکە، کەواتە تەسیری لە ڕیوایەتیش دەکە. مادەم تەسیری لە دینی دەکە تەسیری لە ڕیوایەتیش دەکە. کەواتە کەسەکە تەنیا ئەوەندە کیفایەت نییە کە کەسێکی ملتەزم بی بە دین و با بڵێن بە عیبادات و بە فەرائیز و بە سوننەتەکان و کەوە گرنگە، بەڵام لە هەمان کاتیشدا کە خۆی پاراستبی تەنانەت لەو کار و کردەوانەی کە تەسیری لە شخصیەتی دەکات، حتی ئەگەر چ بی، ئەگەر حەلالیش بی، حتی ئەگەر حەلالیش بی دەبی چ بکە؟ تەسیری لە شخصیەتی نەکە. ئەمە یعنی بزانە کۆمەڵە مەرج کە تایبەتە بە چی؟ تایبەتە بە بڵێن عەدالە. کۆمەڵە مەرجی تر کە تایبەتە بە چی؟ بە زەبت. ئەو چەند دەقەی کەماوە دێنە سەر ڕەدی بڵێن بەڵگەیەکی تر لە بەڵگەی ئەوان کە ئەویش چییە کە دەڵێ وڵا ئەوە نییە یەهود و نەسارا خەبەرەکیان نەقل کردووە بەوەی کە عیسا عەلەیهی سەلام سەڵب کراوە و خەبەرەکە خەڵکێکی زۆر نەقلی کردووە کە گەشتە ئاستی تەواتر، کەچی لە هەمان کاتدا ئێمەی موسڵمان کە بڕوامان بەو خەبەرە نییە کە دەڵێن ئەم خەبەرە خەبەرێکی درووە، ئەوەی کە سەڵب کراوە و هاوشێوەی عیسا عەلەیهی سەلام بووە، قورئان ئیسپاتی ئەومان بوو دەکا کە عیسا عەلەیهی سەلام بەرز کرایتەوە بۆ ئەسمان. بەڵام لێرە ئێمە چۆن ڕەدی ئەم قسەیە بدەینەوە؟ کاکە ئەمە وەکو دەڵێن وشهد شاهد من اهلها، ئەمە نایەن ئێمە خومان وەکو خومان وەکو ڕەئی ئیسلام لەو قەزیەیە باس کەین کە ئەمە حەسم کراوە لە قورئان باسی کردووە هیچ قسەی لەسەر نییە، بەڵام ئێمە تەنانەت لە خۆیانەوە هەر قسەی خۆیانەوە قسەی کۆمەڵە فرقەی خۆیانەوە دەینین کە ئەسڵەن ئەم بابەتە نەک گەشتوتە ئاستی تەواتر، ئەسڵەن زۆر لە مەسیحیەکان لە فرقەی نەسارا ئەم قەزیەیە بڕوایان پێ نییە و دەڵێن ئەسڵ و ئەساسی بووی نییە و درو دەلەسەیە و هیچ بڵێن حەقیقەتی بووی نییە بابەتی سەڵبکردنی مەسیح عەلەیهی سەلام. ئێ باشە ئەگەر متەواتر بی، هەرێ جەماعەت متەواتر حوکمی چییە؟ حوکمی یەقینیە. هەرێ دەکرێ گومان لە شتێک بکەم کە بۆم کە متەواتر بی، هەرێ دەکرێ خیلاف ڕووی بدە، خیلاف ڕووی بدە لە بابەتێک کە تەواتری لەسەر بی، ئێ موستەحیلە. هەر کاتە کە خیلاف ڕووی دا کەواتە ئەم بابەتە متەواتر نییە. و خلافیش نەک لە غەیری مەزاهب یان لە غەیری نە هەر لە نێو خۆیاندا، هەر لە نێو مەسیحیەکان. یعنی ئایا مەسیحیەکان خۆیان لە نێو خۆیاندا ئایا متفقن لەسەر ئەوە کە بابەتی سەلبی مەسیح عەلەیهی سەلام کە ئەمە حەقیقەتەکە و ڕووی داوە و ئەوەی کە سەلب کراوە عیسا عەلەیهی سەلام لە نێو خۆیاندا، جارێک ئەسڵەن لە نێو خۆتاندا اختلافێکی زۆرتان هەیە، زۆر لە فرقەکان بە درو حسابەکەن ئەم بابەتە دەڵێن، یعنی نفسی ڕەئی ئیسلام باسەکەن. کەواتە تەواتری چی؟ چێ گوتیتی تەواترە؟ چێ گوتیتی ئەم بابەتە بە تەواتر ثابت بووە؟ بۆیە دەڵێ ئێمە لە دینی یەهودیەت هیچ بەڵگەیەکمان نییە، هیچ قسەیەکمان نییە، هیچ ئەثەرێکمان نییە کە پیاوەک بە ناوی مەسیح لە زەمەنێکی دیاریکراو سەڵب کراوە لە مێژووی ئایینی جوولەکەدا لە هیچ کتێبەکیاندا ئەم بابەتە باس نەکراوە ئەسڵەن. ئەمە جارێک ئەمە یەک، کەواتە تەواتری چی؟ ئەمە یەک. ئەوجا وەرە ناو ئایینی مەسیحیەکان کە کۆمەڵە فیرقەیان هەیە خۆیان گوتیان چی؟ گوتیان ئەم بابەتە بڵێن دروست کراوە، ئەم بابەتە دروست کراوە. یعنی مەسەلەن یەک لەوانە الهر ئەرنرست دیۆنس دیپۆنس الالمانی، ئەمە بڵێن کابرایەکە قەشەیەکی ئەڵمانیە، کتابێکی داناوە الاسلام ای النصرانیە الحقە، یەک لە قسەکانی دەڵێ چی؟ دەڵێ ان جمیع ما یختص بمسائل الصلب والفداء هو من مبتکرات، مبتکرات یعنی چی؟ یعنی داهێنانەکانی و مخترعات پۆڵس ومن شابهه من الذین لم یروا المسیح لا من اصول النصرانیە الاصیلە. ئەمە یەکێکە لە قەشە هەرە گەورەکان کە کتێبەکی داناوە لەوێ باسەکە دەلێ هەرچی ئەوەی کە پەیوەندی بە بابەتی سەلبی مەسیح. عەلەیهی سەلام هەیە، هەمووی لە دروستکراو و لە داهێنانەکانی پۆڵسە و هاوشێوەی ئەوان کە ئەسڵەن مەسیحیان هەر نەبینیوە، لە سەردەمی ئەو هەر نەژیاون و لە کوتوبی ئوسوڵی مەسیحیەت ئەم شتە ئەسڵ و ئەساسی بۆی نییە. ئەمە بڵێن شاهدیەکە یەکێک لە بڵێن خۆیان. ئەوجا ئنجیلەکمان هەیە کە وەکو زانایان دەفەرموون ئەم ئنجیلە نیزیکترین ئنجیلە بۆ ئنجیلە حەقیقیەکە کە ئنجیل بەرنابایە، ئنجیل بەرنابا کە ئێستا لە نێو مەسیحیەکان بڵێن ئەسڵەن تەحریم کراوە کە کەس ئەم ئنجیلە بخوینتەوە، لەبەرئەوە ئەم ئنجیلە تەحریف ئەگەر کراش بیت کەمە، یعنی نیزیکترین ئنجیلە بۆ ئنجیلە حەقیقیەکە دەڵێ ئینکاری بابەتی سەلبی مەسیحەکە، یعنی لەم ئنجیلە ئینکارەکە و موافقی قورئانەکە کە ئەوەی کە سەلب کراوە شەبیهی عیسا بووە عەلەیهی سەلام نەک عیسا عەلەیهی سەلام بووە. ئەمەش بڵێن پاڵپشتیەکی تر، ئەمە شاهدیەکی تر هەر لە نێو کوتوبی خۆیاندا کە ئەمە ڕاست و دروستترین ئنجیلە لە نێو ئنجیلەکانی مەسیحیەکان. خاڵێکی تر ئەویش ئەوەیە کە کومەڵە فیرقە، بەڕێزان فیرقە یعنی تائیفە، نەک ئەمە ئێستا گوتم ئەمە قسەی قەشەیە کە لە خۆیان مەسەلەن ئان ئەمە ئنجیلی بەرنابا نانا ئەمە کومەڵە فرقە، فرقە یعنی تائیفە مەزهەب نەک چەند کەسەک و کەسانێک، یعنی مەسەلەن دەڵێ فرق یعنی ناوەکانی هەندە ئەوەندە ئیزعاجن، السیرنثیین مەسەلەن ئەمە فرقەیەکە، التاتنیانوسین ئەتباع تاتنیانوس، حتا دەڵێ لە ناو ئەم فرقەیە بڵێن ئەتباع نونیوس یەکێکیان قسەیەک دەکا کە بە ناوی نونیوس دەڵێ چی؟ انه قرأ كتابا يسمى رحلة الرسل فيه اخبار بطرس ويوحنا واندراوس وتوما وبولس ومما قرأ فيه ان المسيح لم يصلب ولكنه صلب غيره وقد ضحك بذلك من صالبه. ئەمە یەکەکە باسەکە کە دەڵێت ئەخباری پطرس و یوحنا و ئەوانی تر دەڵێ هەمووی باسەکە لەو کتێبە، یەک لە حەقائیقانە کە باسەکە دەڵێ مەسیح عەلەیهی سەلام بە هیچ شێوازێک سەڵب نەکرابوو، بەڵکو ئەوەی کە سەڵب کراوە بڵێن غەیری ئەو بوو و حتا خۆی بڵێن بە بەو کەسانەی پێکەنیوە وەکو بڵێن کە وان زانیە هەوە کە شەبیهی ئەویش بووە. و هەر لەبەر ئەوەش کە دەڵێ هەموو مەجامیعی مەسیحیەکان بڵێن حەرامیان کردووە کە غەیری ئەم چار ئنجیلە بخوینەوە، کە ئەوانیش کە تەحریفیان کردووە تێدا، کە ئنجیلی یوحەنا و پتروس و مارقس و مەتێ و ئەوانەیە کە دەڵێ غەیری ئەو ئنجیلانە بوون. منە ئنجیل بەرنابا کە نزیکترین ئنجیلە بۆ ئنجیلە حەقیەکە، ئەوان نایلن کە کەس بخوینتەوە چونکە حەقایقی تێدایە. ئەو جاش دەڵێ ئەگەر تەنانەت حتا بینە سەر خودی قسەتەکە، خودی قسەتەکە کە شەبیهەکەی بووە، ئەوە گوتمان ئەمە قورئان حەسمی کردووە، بەڵام حتا ئەم حادیسەیەش، ئەم حادیسەیە هەرێکاوەرە تو بەڵگەت چییە کە بە تەواتر نەقل کراوە؟ ئێ خۆ ئێمە یەک لە مەرجەکانی تەواتر پێشتر باسمان کرد، گوتمان أن توجد الكثرة في جميع طبقات السند، کە لە هەموو طبقات سند ڕێژەیەکی زۆر ئەم قسەیان ڕیوایەت کردبی، بەڵام دەڵێ ئەمە ئەسڵەن لە طبقەی یەکەمیش ڕێژەکە ناگەتە ئاستی تەواتر، چ جا لەوەی لە طبقاتی تر. باشە حتا بۆیە دەڵێ یعنی یەکێک لەو ئافرەتانەی کە زۆر گومانی پێبرد کە ئەمە دەڵێ نزیکترین کەس بووە بۆ عیسا عەلەیهی سەلام، دەڵێ یان لەو کاتە گومانی پێبرد کە ئەمە پێدەچی خۆی نەبی، ینی هاوشێوەی مەسیح بی خۆی نەبی، کە ناوی بڵێن مەریەم المەجدەلیە، دەڵێ التي هي أعرف الناس بالمسيح اشتبهت فيه، یعنی شارەزاترین کەس بە مەسیح عەلەیهی سەلام گومانی لێ هەبوو، ئەویش چییە؟ کە مەریەم المەجدەلیە، دەڵێ وظنت أنه البستاني، و زانی کە ئەو باخەوانێک بووە هاوشێوەی مەسیح بووە. دەڵێ قال لها يسوع يا امرأة لماذا تبكين من تطلبين، یعنی دەڵێ دیارە ئەو کەسە بڵێن هاوشێوەی مەسیح پێش ئەوەی سەڵب بکرێ قسەی کردووە لەگەڵ ئەو ئافرەتە، گوتی تیا تو بوو دەگریەیت و چت دەوێت؟ فظنت تلك أنه البستاني، ئەو کاتە ڕەسەن کە بە قسەکانی کە جێ لە قسەکانی بوو ڕەسەن گومانی کرد وەڵڵای ئەمە ئەم دەنگە بە دەنگی مەسیح ناچێت. وظن أنه فظن تلك أنه البستاني فقالت له يا سيد إن كنت أنت قد حملته فقل لي أين وضعته وأنا آخذه. یعنی دیارە وەکو بڵێن شتێک هەبووە، سرێک هەبووە، گوتی ئەگەر تو خۆت هەوی. پێم بڵێ ئەو شتەی لە بینمانە لە چێت دانا و بۆ ئەوی بچم وەری بگرمەوە. یعنی طبعا ئەو هیچ وەڵامی نەبوو، زانی یعنی ئەو مەسیح نییە عەلەیهی سەلام. و ئەم حەقیقەتە قورئانیش بڵێن حەسمی کردووە کە قورئان دەفەرمی ولكن شبه لهم، شک و گومانیان کرد کە ئەمە مەسیحە، بەس لە حەقیقەتدا ئەو مەسیح نەبوو. بۆیە دەڵێ تەنانەت لە مفەکرینی غەرب، لە مفەکرینی غەرب یعنی هەمویان دەزانن کە ئەم چوار ئنجیلەی کە ئەوان اعتمادی دەکەنە سەر، ئەم چوار ئنجیلە لە دوای عیسا عەلەیهی سەلام بە زیاتر لە یعنی چەندین سەردەم و عەسر، یعنی ئەوجا ئەوانە لە سەردەمی عیسا نەبووینە. مەسەلەن ئەوجاش ئەو ئنجیلانە هەر بەناوی مەسەلەن بەناوی کەلامی خوا نییە. مەسەلەن ئەمە ئنجیل یوحەنا، ئەمە ئنجیل پتروسە، ئەمە مەتێیە، ئەمە کەواتە یعنی ئەمە قسەی نە قسەی مەسیح عەلەیهی سەلام، نە قسەی خوایە، ئەمە قسەی کۆمەڵە کەسان و بڵێن ئەتباعی دینی مەسیحین کە هاتوون ئەو شتانەیان نووسیتەوە. و دەڵێ چەندین کەسی مفەکری غەربی هەمویان دەزانن کە ئەو ئنجیلانە تەحریف کراون، گۆڕانکاری بەسەردا هاتووە. ئەگەر بێت و ئەوان باسی چ بکەن، باسی ئەوە بکەن کە وەڵا مەسیح عەلەیهی سەلام سەڵب کراوە. با واشیان گوتبی کەوەرە ئەو تەواترە تو لە چێ تینە، چێ دەڵێ ئەمە متەواترە؟ خاڵێکی تر بەڕێزان ئەوەیە کە دەتوانین بڵێن زۆربەی نووسەرەکانی بڵێن ڕۆژئاوا لە مەسیحییەکان باسی ئەوە دەکەن کە با بڵێن ئەسڵەن ئەوانەی کە وەختی خۆی ئنجیلیان نوویسیتەوە یان ئەوانەی کە تەوراتیان نوویسیتەوە، وەکو ابن حەزم باسەکە کە لە چەندین سەردەم، چەندین عەسر، چەندین با بڵێن سەدە بەسەر سەردەمی پێغەمبەرەکانیان تێپەڕ بووە، ئەو جا کەسانە هاتوونەوە هاتوونە مەسەلەن ئەو قسانەیان نوویسیتەوە. یعنی ابن حەزم بۆ نمونە کە باسی با بڵێن دینی جوولەکە دەکە کە دەفەرمی من گەڕام دینی جوولەکەم هەموو خویندەوە، یەک قسەم نەدیتەوە کە ئەوان بەسەنەد بگێڕنەوە لە پێغەمبەری خۆیان موسا عەلەیهی سەلام. مع العلم دەفەرمی چی؟ دەفەرمی ئەوانەی کە قسەکانی موسا عەلەیهی سەلامیان نوویسیتەوە لە دوای موسا عەلەیهی سەلام بە زیاتر لە 30 سەردەم ئەوان هاتوون. دەفەرمێت ئەزیەت من ثلاثین عصرا، یعنی هاتووە کابرا دانیشتووە نوویسیتی موسا عەلەیهی سەلام ئەوهای گوت، ئەوها فەرمووی، ئەوها کردی، ئەوها ڕۆیشت، ئەوها بوو، یعنی دوای زیاتر لە 30 عەسر، 30 سەردەم، بەبێ هیچ سەنەدەک کە هەبی بینی خۆیان و بینی موسا عەلەیهی سەلام. دوای دەفەرمێت من هاتم دینی نەسارام خویندەوە، هەموو دینی نەسارام خویندەوە، بووم دەرکەوت کە هیچ قسەیەکیان نییە کە دەخەنە پاڵ عیسا عەلەیهی سەلام بە سەنەدەوە، تەنیا دەفەرمی یەک حەدیسم دۆزیوە، یەک حەدیسم دۆزیوە لە بابەتی تەحریم الطلاق کە دەڵێ تەنیا ئەو حەدیسەم بینی کە وڵاهی سەنەدی هەیە، بە سەنەد ڕیوایەتیان کردووە بینی خۆیان و بینی عیسا عەلەیهی سەلام دیارە بڵێن بە سەنەدەوە قسەکە دەگێڕنەوە، بەڵام لەو کاتەش دەفەرمیت کە تەماشام کرد یەکێک لە ڕاویەکان دەفەرمێت صح كذبه، دەفەرمی یعنی یەکێک لە ڕاویەکانی ئەو سەنەدە کەسێکی کابرایەکی دیار بووە، یعنی ناسراو بووە بە درو، کابرایەکی دروزم بووە. یعنی ئەسڵەن ئەمە ئەم حەدیسە هەر مەوزوعە لە لای مە، ئەگە بێت و کەسێک لە ڕاویەکان لە ناو سەنەد دروزن وەصف کرابی، کەواتە ئەسڵەن ئەم حەدیسە هەر هەلبەستراوە، هەر درووە. یعنی بۆیە ابن حەزم دەفەرمی لە هەموو دینی مەسیحیەکان یەک حەدیس هەبوو بە سەنەدەوە کە هاتبیت ئەویش مەوزوعە سەنەدەکە، خوزگا ئەو سەنەدەشیان هەر نەبی. بۆیە یعنی لێرە ئەمە قسەکە لێرە ئەوەیە کە یعنی ئەم قسەیەت لە چێ هینا کە وەڵا خەبەری سەلبی عیسا عەلەیهی سەلام گەشتوتە ئاستی تەواتر؟ بۆ ئێوە ئەسڵەن ئێوە سەنەدتان هەیە تا باسی تەواتر بکەن؟ یعنی ئەسڵەن ئێوە ئاحادتان هەیە، ئێوە ڕیوایەتتان هەیە، ئێوە سەنەدتان هەیە تا باسی تەواترمان بۆ بکەن؟ وەکو ابن حەزم دەفەرمی یعنی ئەگەر سەنەدی نەبی لە ئەساسەوە لە دینی جوولەکە و لە دینی نەسارا، کەچی ئەتوو ئەو تەواترەت لە چێ هیناوە؟ کەواتە بۆیە بەڕێزان هەموو ئەو خاڵانەی کە پێشتر باسم کرد کە وەکو دەڵێن وشهد شاهد من أهلها، ئەمە هەر قسەکانی خۆیانمان قسەکانی خۆیانمان هیناوە، یعنی لە فرەقی خۆیان، لە بڵێن قەشە و زانایانی ئاینی خۆیان و لە ڕیجالی فکر و با بڵێن لە نووسەر و کەسانی بڵێن غەربی خۆیان استشهادمان هەر بە قسەی خۆیانمان کردەوە کە ئەوانە خۆیان دەڵێن ئەسڵەن ئەو بابەتە دروست کراوە و. یەعنی زۆربەیان بڵێن هەر ڕەدی دەکەنەوە و ئێ کەواتە تەواتر یەعنی ئەگەر تەواتر بی چۆن خیلاف ڕووی دەدا؟ چونکە بابەتی تەواتر بەڕێزان هەموومان دەزانین کە تەواتر بڵێن حوکمی یەقینیە قەتعیە یعنی نابیت گومان لەسەری هەبی وەکو زانایان دەفەرموون کەمەن یشاهد الامر بنفسی وەکو ئەوەی تو شتێک بە چاوی خۆت ببینی کەواتە سەدا سەدە دڵنیابوونەوەی یەقینە. ئێ ئەم بابەتە یەقین لە چێ بوو؟ یەقین لە چێ بوو ئەگەر هەر لە نێو خۆیاندا ئەم هەموو خیلافە هەیە، ئەم هەموو قسە هەیە، هەر لە نێو خۆیاندا ئەو هەموو فرقە هەیە کە ئەم بابەتە ڕەت دەکەنەوە، بە دروو دەزانن کە ئەسڵ و ئەساسی بووی نییە. وەکو گوتم ئەو ئنجیلەی کە بڵێن نیزیکترین ئنجیلە لە بۆ ئنجیلە حەقیقییەکە ئنجیل بەرنابایە کە هەر بابەتی سەڵبی هەر تێدا نییە ئینکاری کردووە. یەعنی کەواتە بەڕێزان ئەوانە هەمووی بەڵگەی زۆر زۆر ڕوونن کە ئەم بابەتە هیچ ئەسڵ و ئەساسێکی علمی و زانستی نییە. ئەو بابەتەی کە وەڵاهی سەڵبی مەسیح خەلکانێکی زۆر ڕیوایەتیان کردووە گەشتوتە ئاستی تەواتر، وەکو باسم کرد ئەسڵەن ئێوە ئاحادتان نەبی تەواترتان لە چێ هەیە. بۆیە بەڕێزان ئێمە کاتمان تەواو بۆ ئێمە ئینشاءاللە ئەم بابەتە هەوڵەدەین ئینشاءاللە تەنیا لە بەرنامەی داهاتوو بەلکو چەند خاڵێکمان ماوە قسە لەسەرەکەین بابەتی تەواتر کە لە سوننە ئایا هەیە نییە یان ئەگەر نەشبی هیچ تاسیر لە حجیەتی سوننە دەکە یان نە یان ئایا ئەگەر هەبی زۆرە یان کەمە یان چ جۆرەک زۆرە یعنی ئەو بابەتانە چەند خاڵێک ماوە ئینشاءاللە لە دەرسی داهاتوو زیاتر بڵێن قسە لەسەرەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمين.